سناپچات لەو پەڕی خراپیە لەو مەوزوعانە. کۆمەڵەک page و حاڵەتی تلگرام پەیا بوونە، تیکتۆک بڵاو بوونە، نە کەس دەزانی کێنە نە سەرچاوەکەشیان دیارە. ئەمن ئەتوو ناناسم. باشە چ پێویست دەکا برادەرایەتی لەگەر دروست کەم و وێنەیەکی خۆمت بە streak لە بۆ بنێرم و ئەتوو save ی کەی و بڵاو کەی؟ وەڵا ئەوە کوڕەک بوو کوڕەشی چاک بوو. ئەی کورە باشە ئەتوو دوو مندارت هەیە ئەخە چ پەیوەندت بە کوڕ و پیاوی خەڵکیدا هەیە؟ تکا دەکەم خۆتان لێ بەدوور بگرن و لەو مەوزوعانە دوور کەونەوە. ئێستا بەڕاستی پەیامم لە بۆ ئەو دایک و باوکانەی ئەو برا گەورەی ئافرەتانەیە کە ئافرەتەکە وێنە و ڤیدیۆیەکەی لێ بڵاو دەبتەوە، تکایە زۆر زۆر بە جوانی گوێم لێ ڕاگرن، ڕەنگە ئەمن شتەک بزانم ئەتوو نەیزانی، لۆیە بەڕاستی پێویستە گوێ ڕایە لە من. ئازیزانی من کاتەک خوشکەکتان خێزانتان ڤیدیۆیەک وێنەش لێ بڵاو دەبتەوە فەوری هەر مەستن بە سزادانی ئەو ئافرەتەی، یاخود خوا نەخواستە تووشی تەڵاقدان بن، تووشی کوشتن بن، سەرەتا لەو ئافرەتەی بکۆڵن و ئایا ئەو وێنە و ڤیدیۆیە لە چێندەر سەرچاوەی گرتیە، ڕەنگە لۆ برادەرەکی ئافرەتی خۆی ناردبی ئەویش لە بۆ کەسەشکەی ناردبیتن، ئەو حاڵەتانەمان گەلە زۆرە، لۆیە لێی بکۆڵنەوە، ئەگەر زانیتان کێشە لە ئافرەتەکەی ئەو کاتی ئەتوو کەیف خۆ دەچی لەگەرەکەی، بەڵام تۆزەک سەبر بگرن چونکە ئەمە دەزانین سناپچات لەو پەڕی خراپیە لەو مەوزوعانە. ئێستا کاکە کۆمەڵک page و حاڵەتی تلگرام پەیا بوونە، تیکتۆک بڵاو بوونە، نە کەس دەزانی کێنە نە سەرچاوەکەشیان دیارە، وێنە و ڤیدیۆی ئافرەت بڵاو دەکەنەوە تەواو، کەسی بەرامبەریش کە مێردیتی یاخود برایتی هەر دەستی بە سزادانی. بەڵام لێرکوانە سێ حاڵەتمان هەیە چارەسەرمان هەیە لە بۆ ئەو حاڵەتەم کە وێنە و ڤیدیۆیەکەت لێ بڵاو بووە. تکایە غەیری ئەو سێ حاڵەتە هیچ کەت لە بن دەست نییە دڵنیاتان دەکەمەوە. حاڵەتی یەکەمیان دەتوانی هەر کاتەک ئەو کەسە وێنە و ڤیدیۆی بڵاو کردەوە لێی بسڕیەوە، بڵاوی کردەوە لێی بسڕ، ناتوانی فلتەر بکەی. ئەو شوێنە زۆر کەس پەیا بوونە پارە بەو حاڵەتە دەخۆن، دەڵێن کاکە وێنە و ڤیدیۆیەکە لەو فلتەر دەکەین، بەڵام فلتەر ناکرێ، هەر بڵاو دەکرێتەوە. ئەوە حاڵەتی یەکەمی. حاڵەتی دووەمیان دەتانی سکاڵا تۆمار بکەی لە دەزگا ئەمنیەکان کە ئەویش بە پێی توانا و حاڵەتی ئیشەکە کەسەکە دەبینرێتەوە و بە سزای یاسایی خۆی دەگاتن. و حاڵەتی سێیەمیان دەتوانی ئیهمالی کەی، چونکە ئەتوو هەر بڵاوی کردەوە ڕەشکەوە، هەر بڵاوی کردەوە ڕەشکەوە، پێت کۆنترۆڵ ناکرێ، کەسی بەرامبەریش هێشتا توندتر دەبیتن و هەر بڵاوی دەکاتەوە. دەتوانم برێم 80% کێشەکانمان لە تۆڕی سناپچاتە. بەڵێ زۆر گرینگە بەڕاستی پیاوانیش پێویستە چەند خاڵێک بخەینە ڕوو. کۆمەڵێک باندی مەغریبی و تونسی و ینی هەندێک عێراقیش پیا بووینە، لە ناکاو ڕاستەخۆ تەلەفۆن لە بۆ دەکەن لە مێسنجەر، دەبنە برادەرت یاخود لە وەتسەپ ڕقەمەکەت پیا دەکەن، تەریقیان زۆرە لە بۆ ڕقم پیاکردن تەلەفۆن لە بۆ دەکەن. لەگەر یەکەم تەلەفۆن ڕاستەخۆ بە video call ە تەلەفۆنەکە ئێتو کە کردەوە دەموچاوی تو پیشان دەدا، لەمان کاتدا ئافرەتەکە کە دوور لە ڕوینگۆ ڕاقیسە دەکا یان برێن بە شێوازش نیمچە ڕوت خۆی پیشاندایە، لەو حاڵەتە ئەو کەسە تۆزێک record ی تو دەکات بۆ ماوەی خولەکەک دوو خولەک، تەواو تەلەفۆنەکە دادەخاتەوە. پاش نیو سەعات وێنەیش تو دەنێری یاخود ڤیدیۆیش تو دەنێری کە لەگەر ئافرەتە چ ڕوت داندرایە و هەڕەشەت لێ دەکات ئەوەندە بڕە پارەیەم لە بۆ نەنێری و ڤیدیۆیەکەت بڵاو دەکەمەوە. تەبەن دەمەوێت پیاوەکان دڵنیا بکەمەوە لەو دەقی ئێستا 10 کەیسیشم لە بن دەست بووە هەر تەنها ئەو هەفتەی ڕابردوو کە بەو شێوازە پیاوان هەڵخەڵەتاندراینە. تکا لە پیاوەکان دەکەم زۆر بە ئاسانی خۆتانی لێ قوتار دەکەن. هەر کەسێک بەو شێوازە بوو ئەگەر ئەتوو پارەی لۆ بنێری مەقسەدی بیه بڵاو دەکاتەوە، ئەگەر ئەتوو پارەی لە بۆ نەنێری مەقسەدی بیه بڵاو دەکاتەوە. کەواتە پارە ناردن لێرکوانە ئەو پەڕی زەرەری مادیتە بە هیچ شێوازێک نیکەن. تە چارەسەرەکەمان چیە؟ چارەسەرەکەمان ئەوەیە نامەک لە بۆ ئەو کەسەی دەنێری کە هەڕەشەی لێ کردی کە داوای پارە لێ دەکاتن، پێی برێ کاکە ئەم زۆر بێمنەتم لەو ڤیدیۆی خۆم، چ دەکەی بڕۆ بیکە، بڵاوی دەکەیەوە لە بۆ کەسی دیکە دەنێری، هیچ پەیوەندێکی بە منەوە نیە، بڕۆ بڵاوی کەوە. بەو شێوازە بە 99% ئەو کەسە واز لێ دەینیتن و کۆتایی پێ دێتن. تەواو پێویست بە خەم و خەفەت ناکە. بەڵام ئەگەر پارەت لە بۆ نارد، جارێک لە بۆت نارد واز لێ ناینی، دووەم جار لە بۆت نارد تەواو دەرێ پێم فێر بووە، هەر داوای پارە دەکا، هەر داوای پارە دەکا، وەلعاسڵ لە بن دەرنایەوی و ئیفلاس دەینی و تەواو. بە هیچ شێوازێک ئەو شتە ڕاست نییە، لە حاڵەتێک ڕاستە، لە یەک حاڵەت، یانی بە یەک حاڵەتمان ڕاستە، ئەگەر ئەو کەسە ڤیدیۆیەکەی لە بۆت و نارد بەڵام لە social media هێشتا بڵاو نەکرابوو، هەندێک تەریقەی بەسیتمان هەیە فلتەر دەکرێ کە هیچ کەسێک ناتوانیتم بڵاوی بکاتەوە، بەڵام کە بڵاو بۆوە ئیدی بوونی فلتەر نامینێ، برێ کاکە فلتەری دەکەم ئەو وێنەیان ئەو ڤیدیۆیە کە لە هیچ شوێنێک بڵاو نەکرێتەوە، لە سناپە، لە ئینستاگرامە، لە فەیسبوکە. تکایە پارە مەدەن بەو کەسانەش کە دەرێن فلتەر دەکەین لە پاش بڵاو بوونەوەی لە social media، ئەو بابەتەش ڕاست نیە. کەیس و بابەت گەلە زۆرە، یانی ئەمە حاڵەت و شێوەی زۆر زۆر جیاوازمان لە بۆ دروست بە، بەڵام یەک لەو کەیسانەی کە زۆر زۆر سەرنجی ڕاکیشام لە یەکێک لە شوێنەکانی کوردستان بوو کە ناوی شوێنەکە ناینم و ناوی ئەو ئەپەش ناینم کە تووشی کێشە ببوون لەسەری. ئافرەتەک بوو کە لەگەر. مێردەکەی بابرێن پیاوەکەی کێشەی هەبوو نەی دەویست تەڵاق بدرێت چونکە زۆر زۆر پیاوەکەی لە بۆی باش بوو بەڵام غەڵەتەکی کرد بۆ ئافرەتەکە لە ناو یەکێک لەو بەرنامانەی social media کە سەتا نەوەتی ئافرەتەکانمان بەکاری دێن بەڵام ناوی بەرنامەکە ناینم هیوادارم لە هەر بەرنامەکی گومان لێکرا خۆتان بپارێزن. ئافرەتەکە گوتی پیاوەکەم زۆر لەگەرم باشە نامەوێ بەڕاستی تووشی مشکلە ببم. وەلحاسڵ ئەمە بە هەر جۆرەک بی کێشەکەمان لە بۆی چارەسەر کرد. پاشان پەیوەندی پێوە کردم گوتی الحمدلله کێشەکەم چارەسەر بوو کە بە هیمەتی تو کە ئەمەش نارین ئەوە دەسەڵاتی مێ ئەوە قودرەتی خدای گەورەیە کە بەمەی سپاردی ئەمەش الحمدلله دەتوانین چارەسەری بکەین. پاش چەند مانگەکی ئافرەتەکە پەیوەندی پێوە کردم و گوتی پیاوەکەم خیانەتم لێ دەکاتن دەمەوێتن خۆم بە تەلاقدان بدەم. یانی بزانن حاڵەت کو هەڵدەسوڕێتن. لۆیە لە هەر بابەتەکی ئەو ناو social media یە تو چەندی خۆت بپارێزی هێشتا کەمە. یانی مەرێ ئەمن تەواو شارەزامە و بەو شێوازە خۆم پاراستیە بەڵام چەندی خۆت بپارێزی. ئێستا ئەمن کە ئەگەر شارەزاییم هەبی هێشتا هەوڵدەدەم خۆم بپارێزم چونکە ئەو social media یە بەحرە ئەمە دڵۆپەکی لێ دەزانین تەواو هیچ کە نازانین هیوادارم خۆتان بپارێزن. نامەی وەتسئاپ کە بابرێن جگە لەو باندە مەغریبی و تونسی و عێراقیانەی کە باسم کرد حاڵەتەشکەمان هەیە دەیەوێتن پارەت لێ بخواتن لە social media لە ڕێ ئەو حیساب بانقی کایتت لە ئەمریکا نامە کرد لۆ دێ لە بەڕازیل نامە کرد لۆ دێ دەرێ کاکە ئەوەندە بڕە پارەم لە ناو بانقەکی گیر بووە لە عێراق وەرە بەیەکەوە دەری دەینین و نیوە بە نیوەمان ئاگادار بن ئەوانە هەمووی فێڵ و کلاوات و ساختەیە تکا دەکەم بە هەموو شێوازە خۆتانی لێ بەدوور بگرن. بەڵێ زۆر گرینگە ئەو پرسیارە ئێستا تەواوی social media یەکانمان ڕەبتی بە وەتسئەپ هەیە یەکەمین خاڵ کە گرینگ بی ئەتوو وەتسئەپەکەت دەپارێزی کە هیوادارم هەر کەسێک نازانین وەتسئەپی خۆی کوو بپارێزی لاکردن بەڕاستی ئەمە ڤیدیۆمان هەیە باسمان لێوە کردیە ئێستا ناکرێ ئەم لێرکوانە لە ڕاپۆرتێکی تەلەڤیزیۆنی باسی بکەم بەڵام باسمان کردیە بە ڤیدیۆ لەو خەڵکمان ڕوون کردەوە کە وەتسئەپی خۆت کوو بپارێزی ئەوە خاڵی یەکەم خاڵی دووەمیان لەناو social media هەر social media یەک تایبەت بەخۆی بەشەکیەیە کە بەشی security code مان هەیە کە دەتوانی خۆتی لێ بپارێزی و بەشی ئیمێڵمان هەیە کە چالاکی دەکەی تکا دەکەم کاتێک ئافرەتێک تووشی مشکلە دەبی یاخود پیاوەک تووشی مشکلە دەبیتن دەرێن کاکە ئیمێڵ دەری ئیمێڵ چییە؟ یاخر ئەمە لەو پەڕی بەرەو پێشچوونی social media نات نای بزانی ئیمێڵ یعنی نابی نەزانی ئیمێڵ چییە ئیمێڵ زۆر گرینگە لە هەر حاڵەتی تووشی مشکلە بووی ئەمە بە ئیمێڵ پەیوەندی بە شەریکەی دەکەن و social media یەکە دەگەڕێنەوە و خاڵەشکەش کە ژمارە موبایل لەسەر account ەکەت بوو کە بەڕاستی ئەوە زۆر زۆر سادەیە دەبی خەڵک بزانیتن بەشەکمان هەیە بەناوی two factor کە زۆر گرینگە خەڵک هەموو social media یەکانی ئەو two factor ەی لەسەر چالاک بکات کە ئەوانە چالاک بوو بەڕاستی ئەمەلی سەتان 99 social media کەت پارێزراوە لە هاکردن. وەڵاهی پەیاممان گەلە زۆرە بەڵام پەیامەکی کورت و پوخت دەنێرین یەک پەیامی زۆر گرینگ ئەگەر کەسێک ناناسی هیچ پێویست ناکە بە ڕەفیق خۆتی بزانی باشە ئەمن نامەک add ەک لە بۆ تو دەنێرم لە سناپی باشە باشە نام ناسی لۆ وەرم دەگری ئافرەتی بەڕێز کە ئەتوو خاوەن دوسێ منداری ئەو کەسەی ناناسی لۆ add ەکەی وەردەگری کە add ەکەشی وەرگرت وەڵا ئەوە نەم ناسی لەگەری پێداچوم یکرە کاکە ئەتوو add وەرگرتنەکەت لەچێ ئەها بزەبت streak ی لەگەری کردیە و هەفتەک دوو هەفتە لەگەری بەردەوام بوو وەڵا ئەوە کوڕێک بوو کوڕەشی چاک بوو ئیکرە باش ئەتوو دوو مندارت هەیە یاخە چ پەیوەندت بە کوڕ و پیاوی خەڵکی دایە تکا دەکەم خۆتان لێ بەدوور بگرن و لەو مەوزوعانە دوورکەونەوە.